ناجێگیری دراوە جیانەکان لە بازارەکانی هەرێمی کوردستاندا و لەلایەکی دیکەوە هەڵکشانی بەهای زێر بەو نرخە بەرزەی ئێستا تۆماری کردووە. کاریگەری هەر لەسەر بازار و کاسبکاران دروست نەکردووە، بەڵکو پرۆسەی هاوسەرگیریشی کەم کردووەتەوە و ناچاری کردوون با کڕینی تەنها ئەڵقەیەک هاوسەرگیری بکەن و تا ئەو کاتەی نرخەکەی ئاسایی دەبێتەوە. بێگومان ئەم بەرتونزمی دۆلار بەرامبەر بە ئەملەکانی تر تەأسیری کردوتە سەر معدەن. معدەنەکانش بە تایبەتی ئاڵتون لەم کاتەی ئاڵتون بەرزبوونێکی بەرچاوی بەخۆبین و ئەویش چەند هۆکارێکی، یەکەم تەوتوری اقتصادی لە بینی سین و ئەمریکایە، دووهەم هەڵبژاردنەوەی ترامپ، سێهەم مەسەلەی چارەسەری کۆرۆنا. ئەمانەوای کردو ئاڵتون بەرزبوونێکی زۆر بەرچاو بەخۆی ببینێ لە کاتێکی کەمە. ئەمەش وای کردو هاوڵاتیان ئێستا لە کوردستان بێن ئەو زێڕی هەیانە بیفرۆشن. ڕێژەی زەواج هەیە، بەڵام دێتە لای من ئەڵێ ئاڵتون بەرزە، جارە نایکڕم دوو ئەڵقەمان بەرێ تا داوابەچێتەوە. ئیشەکە ئێمەی وەسانۆچکی ئێستا زۆرترین ئیشی ئێمە کڕینە، خۆمانێ کڕینە مشتەری، فرۆشتنمان کەم بۆتەوە زۆر لە سەتانەوەتمان ئێستا کڕینە. بەڕای شارەزانی سندووقی نێودەوڵەتی جیهانی، ناجێگیری دراوەکان لەلایەکەوە پەیوەندی بە کورتێنانی بودجەی ئەمریکاوە هەیە و هاوکا سەرفکردنی ئەو بودجە زەبەلاحەش بەهۆی کۆرۆنا ڤایرۆسەوە کاریگەری ڕاستەوخۆی کردووەتە سەر بازارەکانی ئاڵوگۆڕی دراو لە جیهاندا. هانی هۆکاری کۆرۆنا ڤایرۆسە کە وای کرد یەکەوتێکی زۆر خراپی لەسەر ئابووری جیهان بەجێهێشتووە و بە پلەی یەکەمیش ئەمریکای خستووەتە بەر قەیرانێکی زۆر گەورەی ئابووری. ئەمە وای کردووە کە بە تایبەت دۆلاری ئەمریکی لە بەرامبەر هەموو دراوەکانە دابەزین بەخۆی ببینێ و دوابدوای ئەوەش لە هەندێک کات تا بەرزونزمێکی یەجگار زۆر بکات. دیارە ئەگەر بازدا فاکتەرەکان بە تایبەتی سەبارەت بە ئەمریکا بکەیت، ئەمریکا لە ئێستادا لە بەرامبەر قەیرانێکی زۆر گەورەیە، ئەتوانین بڵێن ئەجەنگێت تووشی کورد هێنانێکی بودجەی زۆر گەورە بووە. تەنانەت هەر بە پێی لێدوانەکانی سندووقی دراوی نێودەوڵەتی ئەنی بۆچوونیان وایە کە ئەشێ کورهێنانی بودجە لە ئەمریکادا بگاتە تریلیۆنێک و 500 ملیارد دۆلار، ئەمەش کە بەهۆی ئەو نەفەقاتە زۆرەیە بوو کە بۆهی کرۆنا سەرفکە. بەرزبوونەوە و نزمبوونەوەی هەر دراوێک پەیوەندی بەو بارودۆخە سیاسی و ئابووریەوە هەیە کە لە جیهاندا دەگوزەرێت و کاریگەرێکەشی ڕاستەوخۆ با بازارەکانی ئاڵوگۆڕی دراوەوە دەردەکەوێت. بۆیە شارەزانی بواری ئابووری داوا دەکەن لە بازارەکانی ئاڵوگۆڕی دراودا ڕاوێشکاری دارایی هەبێت بۆ ئەوەی لە کاتی بەرزبوونەوە و نزمبوونەوەیدا بەرچاوڕوونی بدەنە ئەو کەسانەی مامەڵە بەم دراوەوە دەکەن. شاخەوان عەبدوڵا، گەلی کوردستان، سلێمانی.